ئەگەر بمانێ ئەمە گۆڕانکاری تیا بکەین ئەکرێت؟ بێگومان دەتوانین گۆڕانکاری تێدا بکەین. جاکێتەکەی ڕەنگەکەی بگۆڕین یا قەمیسەکەی ڕەنگەکەی بگۆڕین، پانتۆڵەکەی ڕەنگەکەی بگۆڕین. جوانە والله، بۆ وەرزە زۆر زۆر دەگونجێت، چونکە ئێستا مەسەلەن وەرزی زستانە، بەڵام بەرە و بەهار دەچین کەم کەم خۆشە. بڕێک پێنکتر دەبێ، خۆشتر دەبێت، پێم خۆشە زووتر بێتە بەهار. حەزرە بەهار و هاوینە؟ زستانم حەزڵێ نییە، سەرمام زۆر خۆشە. دەزانین بۆ ئیفڵمەمشە سەرمامە بۆیە قینەکەوا خۆشە، سار بخۆشترە. دەستی خۆش بێت. تەنسیقەکە زۆر زۆر جوانە و باش بیرت لەوە کردەوە تاوانێک کە چۆن ڕەنگەکان هەم تێکەڵکەی هەم هەڵبژاردنەکە لەگەڵ شێوازی جسمی کوڕەکە و باڵای کوڕەکە هەڵبژاردنێکی زۆر جوانە لەگەڵ ئیکتەکەش بگونجێ، لەگەڵ کچەکەش بێتمان تەنسیقمان کردووە.